وناو خدای گەورە و مهرەبان جارەتر تێمە میوانیدان و چیمنە وەریەکە چیمنە ناو باخچەی شعر. باخچەی شعر و ئاواز باخچەی پڕ لە گوڵ جوان جوان و بورخۆش. باوەڕ بکەم چشتە فرە گرنگ و ئاسانی نییە وەختی تێمە وەریەکە چیمنە ناو باخچێک کە گوڵی هەڵبژاردم و گشتمان وەلیەکە بووی بکەی من بووی خۆش بوو. لای منە و باخچەی شعرمان گشت بوو خۆشە. ڕای ئەوە ئەمڕۆ چی من یەکی لەو گوڵەی لە هەڵوژنیم و وەلیەکە بووی کەیم و بوو شعرێکی من ئمێدەوارم وە دڵدان بوو. گوڵ ئەمڕۆمان وەلی دیوانەست. باوەڕ نیەکەم هیچ ماڵێک لە کوردەواری جوانی لەو ماڵە بوودن یا گەورە یا بیچی مهم باوەڕ بکە ئەوانە گشتان وەلی دیوانە ناسن. ئەوەک وەلی دیوانە نەژنەفتەیە ئەوەک وەلی دیوانە قەتعەن گشتمان نەیمەسێ وەلی شعری ژنەفتیمە شعر نەخوانستیمە و دەنگ کەریم کابانە و شعری ژنەفتیمە کام لە لیمان گوش نیاسە کەریم کابان وەختی وشی ئەی شەمی شاوان. شەمی شاوان یەکی لە شعرەکانی وەلی دیوانەست. ئەمڕوو تێی من تاوتی وەلی دیوانەکەی من وەلی دیوانە ناوی وەلید کوڕ قویخا مەحموود ناسراو و وەلی دیوانە. باوک وەلی دیوانە یەکی لەو دەوڵەمەنەی شار هەڵەبجە بوو. وەلی دیوانە هاتە دنیا لە ساڵە 1826 لە هەڵەبجە. باوکی قویخا محەممەد فرە خۆشحاڵ بی وەی پەیدابینە مناڵە کەمە گەورابی و باوکی تەماشای یەک چشتێک لە لێ کرد زانست ئەی کوڕە یەک چشتی هابنێ چونکە هەر لە مناڵیە و یەک هەستە فرە بەرزێ داشت یەک خەیاڵە فرە گەورای داشت. باوکی بڕیار بردوەت نەمێ مەکتەبخانە ئەو مۆقەبیلای مەلایک ڕای گرد و جار کرد وەتە محەممەد ئەیسا هەرچی پیر توای پارە توای دەمە پیت هۆکارێ وەلی کوڕم بکەی وەلید بکەیدن و خوێنستن و نووسن و هۆکارەی قورئانی بکەیت. ئەو مەلای شەکە مەلای یوسف ناوی بی فەقی لە سلێمانی هۆکارەی وەلی کرد هۆکارەی نووساننی خوێنستنی قورئان ئاداب خوێنستن و نووسن بلا بیشی من. وەلی ڕەسیە مەرحەلێک کە فرەوە دڵ مەلاگەی بوو و دڵی شەپی خۆشی ئەو مەلاوەت چونکە ئەی کوڕە فرە بفامە فرەزی وەرگریدن خۆشحاڵ بووە پێ. لەو وەختە هەر لەو وەختە یەک کابرای بوو ناوێ قویخا قادر شێروان بوو. ئەوە شێخە یابیشم گەورای ئێڵە کەماڵی بوو. ئەویش دوێتی داست ناوی شەمسە بوو. وەت منیش توام لە عینەن وەخت ئەی دوێتە بنمە ئەی قوتابخانە هۆکارەی خوێنستن و نووسان بوودن. ئەتفاقکردن وەل ئەو مەلایە شەمسەیش نیشتە ئەو قوتابخانە وەلی دیوانەیە وەلیەکە چین وەلیەکە هاتن هۆکارەی خوێنستن و نووسینان بکێ. یەک مەحەبەتی کەفتە دڵ وەلی و شەمسە. وەلی هەر لە ئەو وەختە و نەوەتە پێی شەمسە وە تو شەمی ناوی نا شەم ئەمجا جوانە ئێ ناوە شەم یعنی وەلی هەلەو عمرە و وەختی هەڵبژاردن کرد زانست شەکێدن شەمسە کردە شەم دووس شەم داشت فرە ڕەسینە مەرحەلێک گەورابین وەلیەکە هۆکارەی خوێنستن و نووسین بین هەر هاتن نووسین وەلیەکە وەتە باوی وەت من دڵم ها شەمسەوە شەمسە تۆم بخوازم دەزیرانی ڕام بکەیت. ئەمجا فعلەن باوکی چی دەزیرانی شەمسە کرد و قبول کردن ماڵ باوک شەمسەیش و یعنی دیبیشی من ڕەسیە مەرحەلێ سوور بکەدن یەک کیشەی کەفتە بێنان یەک جەنگ کەفتە بێن هەر ئێڵەکە هەردیان ئێڵ گەورای بین یەک مشکلەی گەورای کەفتە بێنان ئەوان ماڵ باوک شەمسە بارکردن دەو شوونە نەمەنن وەرگرنەوە و دەرچین و دەزیرانی شەم و وەلی شێویە وەختی دەزیرانیە شێویە وەلی فرە بیزاربی لەگیان وەلی باوەڕ بکە بشومە تەرکی دنیا کرد چڕای دنیای شعر
وهرش الشعر دا قشتي لي باوته ود لا باوته لا يكبينو لا جيابينو ذر شكايي شعر ولي لورو دسكرنا في لوقت شم بار كردو دزيرانيان شيوا دسكرنا في ولي هر شعر لي باوته ود إذا شي مرينا وبري وتيمو ولدانا تابزاني مولي لي باوته تشود الرأي الشم تشخوانسو تشود شاوري مامبون تيمو وردا تماشا كري العزيز هاتمو جارة الولدانا لديائنا وبرو كي مراي ولي ديوانا وكوتي من لا باش اول وتي من ولي ديوانا دسكر الشعر خوانين والشعر قشتي ويك ذاواتي هر ولاي جيابينو برينو ضلتنجي دير كفتلا شم وت هي شمي بشوق هي شمي بشوق شلشراي شوان هي جياني من هي روحي روان هي قلينا كي ديدي بخوان هي آسكي سركل لسيفر سلكر هي هواي سازي كستانان لسر هي عنبري خال سوسمي كواف هي روناكي رشمالاني جاف چونکە ئەو شەما تاتاری چینە لە دەشت بێزارە و چیانشینە بەڵکو هەڵکەوێ لە ڕاگوزاری ڕێگای بخاتە سەرگۆڕم جارێ بزانی کوشتەی دەستی خۆیەتی لە خاکا مەیلی ڕەنگ و بۆیەتی جەواب پرسیاری گۆڕی شم وایە یاری مەحشەرم شەڕی لەیلایە ڕۆژی هەڵکەوی لە ڕۆی گوزاری ڕێگەی بنێتە سەرگۆڕم جارێ بزانی کوشتەی ئاخ و داخی دڵ ئێش و ئازاری بردووە تۆی گۆڵ ئێش و ئازاری بردووە تۆی گۆڵ تەماشاکەری عەزیز وەی جۆرە دوینی من شەم حتمەن گوش دێدە ئەی وتارەی لە یا شعرەی لە وەلیە وشی لێ باوەتە و شەم کەفی لە نەخۆشی خراوی بوو ئەمر خوددا کرد و گیان لەدەست دێدن چونکە ئەو قەدە کە وەلی دووس شەم داشت شەمیش ئەینە شکڵ دووس وەلی داشت وەلی وەکو وەتی من بێدەسەڵات بی هیچ لەدەستی نەوی ئەویش یەکی لەو شاعرەی لە بیکەوە زوانە هەورامی شەو نووساوەوە ماچە زوانی و نووساوەتی من لێرەیشی گوڵەن چەمەنەن وەمەیلت دیدەم گوڵەن چەمەنەن وەهارەن سەوزن ئاوەن پەیکاوەن هاژەی فراوان شاخەی شەتاوەن تەمەند و کەڵەن گەردەن غوبارن فرمێسکەن چەمەن سەیلەن فەوارن حقیقەت ئینسان سەنگن کوسارن سەرکەون هەردەن وەنەوشەن شەوبوون گوڵن باوەڕن سەرعەینی شەیدان ناژدەن مەجنونن فراخن وەصلن پیاڵن هونەن وەلی دیوانە تەماشاکەری لە عەزیز کەوە دوینینێ وەی جۆرە دی خەڵکی ئەو قەرە گوشتە شعری داوزانن شعری ناجوورە وەرە و خۆناخی چوودن نایدەڕای هیچ نزیک لە زندگی ئینسان فناوی وەت نەبی وەتن وەلی دیوانە دی وەلی شێت و هەور ئەو ناوی شەم منە بڕیا پای هەر لە ئەو وەختە و کە دووسە شەم داشت تێرەیشی هەم ساران تارن هەم ساران تارن ئەمساڵ بیناییم تاریک و تارن جاوەڕاستی ئەو قەرە ئەسر لە شەوی واری دیاوە کوریش بیوەلی زەوق زندگیم چون ژار مارن دنیا چەدیدەی وادەی قەهارن گشت عالم نەوەخت فەسڵنە و وەهار شاد مەبوو وە زەوق و گوڵان و گوڵزار
من امسال وهار شادیم ناشاد بی پریشان جگشت رنجم وباد بی تەماشاکەری عەزیز وەی جوورە وەلی دیوانە لە ساڵە 1881 لە شاری سلێمانی ئەمر خودای کرد و فەوت کرد لە 55 ساڵان 55 ساڵ ئەمری بی و ئەمر خوددا کرد ئیمەیش ئەمێدەوارم چەلسی ئەمڕوو یەک حاڵە وەلی دیوانە و شەم بەڕەسیمە ڕای وێی لە عەزیز ئەڕای بەرنامەی تراک و خوددادان سپارم بریشتە خۆشحاڵ.